ویستی مانگ بدزێت، بەڵام ئەمریکا ڕێگری لێکرد. ئەگەر گوێت لە هاوڕێیەکت بێت و بڵێت، وەڵا کاکە بەنیازم دزی لە دوکانەکەی سەر سوچی کۆڵانەکە بکەم، ڕەنگە بەلاتەوە ئاسایی بێت. یان ئەگەر تۆزێک غیرەت بداتە بەر خۆی و خۆی هەڵکێشێت و بڵێت، مقەدەر نەبێت دەمەوێت قاسەی ئەو بانکە بدزم، تۆزێک پێکەنینت دێت. بەڵام یەکێکت لێ ڕاست ببێتەوە و کەش و فشی ئەوە بکات مانگ بدزێت، شایانی ئەوەیە دوو سێ ڕۆژ پێی پێبکەنیت. ئەوەی لە سەرەتای ڕاپۆرتەکەوە گوێت لێ بوو کە وتمان ویستی مانگ بدزێت بەڵام پۆلیس ڕێگری لێکرد ڕەنگە وەک گاڵتە و گەپ و قسەیەکی منداڵانە بێتە پێش چاوت بەڵام وانیە و ڕاستە. بەڵێ منداڵێک کەڵکەڵەی ئەوەی لا گەڵاڵە دەبێت مانگ بدزێت و نزیکی بکاتەوە لە زەوی. کات ساڵی 1952 ە و منداڵێک لە ویلایەتی کالیفۆرنیای ئەمریکا بە ناوی واڵتەر مێڵن لە دایک دەبێت. سەردەمی منداڵی مێڵن جیاواز دەبێت و هەر لە سەرەتاوە دەوروبەرەکەی دەزانن بەهرەدارە و دەتوانێت شتی جیاواز بکات. بەڵام بەهۆی زیرەکییەوە لە تەمەنی نۆ ساڵی خەڵاتی منداڵی بەهرەداری پێدەبەخشرێت. مێڵن کاتێک دەگاتە تەمەنی هەرزەکاری، لە جادەی قیر لادەدات و دەچێتە سەر خۆڵ، دەست دەکات بە کاری لابەلا و تووشی کێشە و گرفت دەبێتەوە. بۆ ماوەیەک دەخرێتە زیندانەوە. بەهۆی سەرەڕۆییەکەیەوە دایک و باوکی حاشای لێدەکەن و لە ماڵ دەری دەکەن. مێڵن بۆ ماوەیەک دیار نامێنێت، بەڵام ئەوەی بە بیری کەسدا نایەت ئەوەیە، تەواوی ئەو کاتەی کەس هەواڵی نەزانیوە ئەوەیە مێڵن سەرقاڵی دروستکردنی ئامێرێک بووە تاوەکو مانگ ڕابکێشێت و نزیکی بکاتەوە لە گۆی زەوی. لە ساڵی 1984 ئەو ئامێرەی چەند ساڵێک مێڵن سەرقاڵی دروستکردنی بوو ڕووی دەکاتە مانگ و لەسەر ماڵەکەیەوە لێزەرێکی گەورە دەگرێتە مانگ. دوای چەند خولەکێک دەیان ڕۆژنامەنووس، پۆلیس و کامێرامان لە دەوری ماڵەکەی کۆدەبنەوە. پۆلیس تکا و ڕجای دنیای لێدەکا ئامێرەکەی بکوژێنێتەوە و خۆی بدات بە دەستەوە، بەڵام مێڵن ڕەتی دەکاتەوە و دەڵێت مانگ ڕادەکێشم و دەیدزم و نزیکی دەکەمەوە لە گۆی زەوی. بەڵام دواتر پۆلیس دەستگیری دەکات و لە یەکێک لە توندوتۆڵترین بەندیخانەکانی ئەمریکا زیندانی دەکرێت. تا ئێستاشی لەگەڵدا بێت کەس سۆراغی مێڵنی مانگدز نازانێت. ئەوەی جێگەی سەرسوڕمان بوو، دواتر ئەستێرەناس و زاناکان لێکۆڵینەوە لە ئامێرەکەی مێڵن دەکەن تووشی شۆک دەبن بەوەی ئەگەر مێڵن نەوێستانرایە هەر بەڕاستی دەیتوانی مانگ ڕابکێشێت و نزیکی بکاتەوە لە زەوی چونکە ئامێرەکەی مێڵن توانای جوڵان و کێشکردنی لە ڕادەبەدەری هەبوو.